ئێمە هەتا ئێستا هەرچی کۆنفرانسمان ئەنجام دابێت ئەو کۆنفرانسانە دانیشتوین لیجانمانداناوە ئەو لیجانانەمانداناوە کۆی ئەو راپۆرتانی کە لە خوارەوە پێشتر لیجانی فەرعیەکان بەرزەکرایەوە بۆ لیجانە گشتیەکە دوای لیجانە گشتەکە دەهاتن تاوتوییانە کرد خاڵە باشەکانیان وەردەکرد و دوایی دەکرایە بڕیار و دوای بڕیارەکان تەبع دەکرا و دەنرا بۆ وەزارەتی پەروەردەی دەنرا بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزارەتی بەشی کشی ئەنرا بۆ پەرلەمان بۆ ڕەزامەندی لەسەر ئەو کۆنفرانس بەڵام ئەم کۆنفرانسە بۆچی جیاوازە یەکەم ئەم کۆنفرانسە کۆنفرانسێکە کەس قسە ناکات لەسەر کۆنفرانس ەکەوە لیژنەمان هیچ لیژنێکمان نیە بۆ کۆنفرانسەکە تەنها ئێمە لای خۆمانەوە شش خوێندکارمان هەیە ئەم شش خوێندکارە شش توێژینەوەی زانستی کە لە بواری جیاجیادا ئەنجامیان داوە ئەم توێژینەوانە عرز دەکەین بە داتاشۆ بە هەمان کات خۆشیان مناقەشەی دەگەن لە سەر داتاشۆکە ئەمە ئێمە بۆیە جیاوازیکەین دووهەم ئێمە لای خۆمان و لە کۆتایی کۆنفرانسەکەدا بێجگەلەوەی چەند وتارێکی لە جەنابی وەزیر و چەند کەسێکی لە کۆتاییدا ڕاستپادەی خۆمان ڕاستەندێک کێشە و گرفت هەیە بۆ ئەم کۆنفرانسانە بەرزی دەکەینەوە بۆ وەزیری پەروەردە بۆ ئەوانی کە دانیشتن بۆ ئەوی بگەینە چارەسەر.